تا دڵی غەمگین ناکەی، سامناکی خۆشی ڕۆژی ڕووناکەی، بێ ئومێدی کەوتە دڵی غەمگین ناکەی، سامناکی خۆشی ڕۆژی ڕووناکەی. تەنها گوڵێک بوو، تەنها گوڵێک بوو، تەنها گوڵێک بوو، تەنها گوڵێک بوو، تەنها گوڵێک بوو هیوا و مەبەستم، بەڵام بەبێ بۆ دەرچوو لە دەستم، بەڵام بەبێ بۆ دەرچوو لە دەستم. ژینم تەرخان کرد بۆ شادمانی ئەو، پەریزگای من بوو تەنها نیگای ئەو. ژینم تەرخان کرد بۆ شادمانی ئەو، پەریزگای من بوو تەنها نیگای ئەو. یەکما خۆشەوی با گشتمانە، با گشتمانە. لە یاد یەک ناچی تا ژینمان ما، تا ژینمان ما. یەکما خۆشەوی با گشتمانە، با گشتمانە. لە یاد یەک ناچی تا ژینمان ما، تا ژینمان ما. ترسکەی خوارین بەر بەیانم بوو، ئامانجی دڵی بێ ئارامم بوو، ترسکەی خوارین. هدية الفاتحة. يا ربي خذ عافيك يا رب، خذ عافيك. خيرات فيك حاجي، خيرات فيك، خير. وەڵڵاهی کاک کەریم. دەبایە ئەتوو پێشتر خەبەر بدرێ ئێمە ئەمە زووتر لەگەل جەنازەی لەگە باینە گەلەکە پێ ناخۆش بوو کە خەبەرم زانی. فەرقی نەشا پێراتی بەخێر بێی سەرچاوم کاک حاجی عوسمان بەخێر بێی یاخوا. ئەکە بە من نارێ ئاخر ئەو عادەتە چیە گرتیتیان ئەوە تەقەی خۆشیە یان مال کاول کردنە سەد فەقر و فەقەرات بەو تەقەی خۆشی ئەو هە قوڕبەسەر و مال وێران دەبیتن ئاخر وەها نابیتن نا بەخوا ئەمە چ دەکەی. وەڵڵاهی فەقیرەی دەزانی چ بوو بەسەردان هاتە ماڵی ئێمە لۆسەر دکتۆری هات بوو بەسەر زمانەی بەسەردان هات بوو تەقەی خۆشی لەو عانەی دەستی پێکرد گوتیان کور کەوتە خۆشی وەڵا تەقە دەستی پێکرد ئیتر ئارپیچێک لە پشت ماڵی من بە عەردی کەوت ئەمەش چووین تەماشای کەین لەسەر قادرمان گولەک بەسەری دری کەوت بەم گولەی ڕۆی و ئەوەش بە تەقەی خۆشی و کورە بابە ئەم بۆ چ دەرێن؟ کورە وەڵا ئەم لە لای کەرەکێ دەهاتمەوە کاکە لەوێن دەرێ نییە هەر 106یشی دەکرد 106 دایان بۆ جەماعەت چووبوون لە دوو مەتبەعی دەگەڕان بە دەستیان نەکەتبوو 106یان دابوو. ئەوە تەقەی خۆشیە باشە. کاکە تەقەی خۆشی مەکەن لە جیاتی خۆشی هەر پەڕن شایی بکەن ئیشی شتەی وا بکەن کە خەڵک پێی خۆش بی نەک تەقە. ئێ کوڕە بەجێمان ناکەن حاجی عوسمان بەخێر بێن سەرچاوم خواحافیزتان بی سەرچاوم خوا خێرتان بنووسی سەرچاوم خواحافیزتان بی سەرچاوم خوا خێرتان بنووسی یاخوا. دادە خاڵم هات. بەڕاستە شانۆ؟ بەڵێ دایە گیان. شانۆ خان چۆنی؟ باشی؟ دا لەوێیە؟ بەڵێ. ئێوە هات. وەی خوا لێ خەزیات بی. ها شانۆ خان چۆنی؟ فەرموو برام فەرموو یاخوا بەخێر. سلام علیکم. خوا لێت بەزیاد بی بەخێر بێی. چۆنی باشی بابە سەردار؟ یاخوا بەخێر ماڵ و منداڵ کوونە باشن بەخێر بێی برام سەرچاوی خوشکت هاتی بەخێر بێی سەرچاوم هاتی باشی گەورەت کردین بەخێر یاخوا سەرچاو برام. سالار وەڵا سالار چوتە کنی ئەو دراوسێمان سەربانی سواغ دەدەن دراوسێکان هاتن وتیە هاوکاریمان بکە چۆ یارمەتیان بە. خۆش بی یاخوا بەخێرێ یاخوا سەرچاومان هاتی بەخێر بێ چۆنی یاخوا بەخێرێ. ئەی سەردار لە دەرسەکان کوی بابە؟ وەڵا خاڵە ژۆرە سەر دەرسەکە چووە. کەوتی؟ بەڵێ. ساقیت بووی؟ بەڵێ. داکی کۆرە بێ لەوەتەی بابیان ئەمری خوای کرێ ئاگایان لە دنیای نەمایە نە بە شەو و بە ڕۆژ هەر بابیان لە خەیاڵە. ئەی خوشکم دەتوش دریان بدەوە دەستیان بەسەر دابینە دەبی ئاگاداریان بکەی ئاگایان لە دەرسەکان بی لۆیش ساقیت بی. دەسەڵاتمان چیە چ بکەین. شانۆ گیان هەستە کیژم هەندەک ئاو لۆ خاڵت بینە دەی. بەڵێ دایە. کیژم دەی وەخەی. ئێ برای. دایە دایە سالار هاتەوە. بەڕاستە شانۆ؟ بەڵێ دایە. سالار هاتیەوە؟ ئەرێ وەڵا دایە هاتمەوە. سلام علیکم. سلام بەخێریەوە. چۆنی باشی بابا؟ خۆش بی یاخوا. سحەتت باشی؟ ئەحواڵ سحەت باشە؟ خۆش بی یاخوا بەخێریەوە. باشی؟ بەخێر بیەوە. سحەتت چۆنی خاڵ؟ خۆش بی یاخوا سحەت کوە؟ ئەحواڵت؟ ئەحواڵ باشە؟ واللهی بە تەمان خۆم. بۆ باش بن ئەمە باش دەبین. الحمدلله زۆر باشین. یاخوا بەخێر بی سەرچاو. ئەتو چۆنی؟ واللهی بە تەمای ئەو خوایە. وەلو کێ بووی؟ واللهی ئەوە سەربانی ئەو جیرانەمان سواغ دەکرد. خەڵبەش ساغ بی یاخوا. خۆ بەخێر بیەوە. خەڵبەش ساغ بی. ئەرێ والله تو کوی خاڵە؟ خۆش بی یاخوا سەلامەت بی. الحمدلله. باش دەبین ان شاء الله. واللهی ئەو شەو لە خەونم نابووی. وا وەکیل. هەموو دەم بۆ خوایە بەس شتێک نەبی خێر بی ان شاء الله. خێر ان شاء الله. بەس الحمدلله بە خۆدا. ان شاء الله خێر دەبی کوڕم ان شاء الله. ان شاء الله خێر. یاخوا بەخێر بی. سالار کوڕم بەخوا دیارە برام ئیشێکی هەیە لۆیە هاتیتە کنمان. بەخوای خوشکم لۆیە هاتیمە ئەوە چار مانگە بابی سالاری خوای کردیە ئێستاش دەمەوێ بەڕاستی ئەنگو بەمە شاری خۆشیەکە ناخۆشیەکە لە پێش چاوی خۆم من باشتر نییە. ئەدی برام لە شاری چ بکەین؟ خوا گەورەیە خوا گەورەیە نانەک دەبی بیخۆی ئیشاڵڵا. وەڵای برام نازانم بڵێم چی. بێینە شاری چی بکەین؟ با بزانین ئەگەر سالار ڕازی بێ دێینە شاری. با بزانین سالار ڕازیە. وەڵاهی دایە وەی بزانم خالە کەریم لە مەسلەحەتی مەی زیاتر هیچ کەی ناوێ. ئێ وەڵاهی ئەگەر ئەتوش ڕازی بی ئەمن کوو لە درم دێ دری تو بشچێنم. دەی بە تەمای خوای. مادام سالاری کوڕم ڕازیە و پێی خۆشە و. با دڵی برام نەیشکێنین لەسەر قسەی برام دەچینە شاری بە تەمای خۆت. خاڵە کەنجین دەمان بەی بۆ شار؟ ئینشاڵڵا یان سبەینێ یان دوسبەینێتان بم باشە؟ شانو چۆنی باشی بابا دارەوەیە ئێدە باشە. وعليكم السلام بخير بيك شلونك باشي بخير بيك بخير بيك بخير بيك. یاخوا بەخێر بێی کاکە. خۆش بی یاخوا سەلامەت بی. ئەدی لۆ بە تەنیای ماڵ و منداڵت بهێنابایە گەلەک غەریبیان دەکەین. وەڵاهی ئەوەی لێ گەڕێ لۆ جارێکی کە دەیانینم ئینشاڵڵا بەس ئەم جارەی لە بۆ ئیشەکی هاتیمە. یاخوا بەخێر بێی. ئەدی ئەو کا ئەوە سالار سەردار. وەڵای سالار و سەرداریش هاتن بۆ ماڵی ئەنگۆ. هاتنە ماڵێ ما؟ ئەرێ وەڵا. ئیشاڵڵا منیش جارێکە منداڵەکان دەینم بەس ئەو جارەی دزای لۆ چ هاتیمە؟ لۆ چی هاتی کاکە؟ وەڵڵاهی هاتیمە ئیشەکم لە بۆ سالاری دۆزیتەوە. یاخوا بەخێر بێی ئەرێ ئیشەکی باش لەکەم برادەرێکی خۆشەویستی خۆم ئەوە دامنایە لەوێ ئیشێ بکە جێیەکی زۆر زۆر باشە بەر سێبار جێیەکی باش ناوچاخانەکی گەورە ئەوە لۆی هاتیمە. خۆش بی یاخوا. ئەوە وەکی بچم دریان خۆش بکەم ئێستا سالار خەریک دەبی بەگەر بزانێ. یاڕەبی کاکە خوا خێرت بنوسی وەکو ئەو خانەت لۆ مەدۆزیتەوە بەخوا خانویەکی گەلەک خۆشە دەرو دراوسێیەکی چاک ڕێک و پێک هەند مورتاحین. ئەوجا خوشکم جارێ تو دوو هەفتەیە هاتی ئێرە جارە شارەزای نەبوو گەڕەکە زۆر خۆشە کۆڵانەکەش ئینسانی باشن بەس یەک عەیبی هەیە کرێکەی تۆزەک گرانە ئیشاڵا قەرارەشی دەرەچی بۆ زوانە بەشکم کرێیەکەی دێن نەخوارێ. نیە ئیش و کارمان بۆ بەڕێوە با و. ئەوجا خوشکم لۆ کرێکەش خوا گەورەیە. بەتەمای خوا ئیشەڵا هەرزانێکە لەسەر. شانۆ هەستە سەر دەرگایە ئەدەی کچم دەی. شانۆ کێ شانۆ کچم زانە کێوە؟ شانۆ شانۆ کێ لە دەرگا؟ یاخۆ بەخێر بێی خاڵە یاخۆ بەخێر بێی. یاخۆ چۆنی باوە باشی سەلام بەخێر بێی. چۆنی باشی باوە باشی بەخێرێنەوە یاخۆ بەخێرێنەوە باشی بابە سالار باشی چۆنی ئەحواڵت چاکی یاخۆ بەخێرێنەوە ئۆی چۆنی باشی بابە بەخێرێ وەڵا ئێوە ڕۆشتن خاڵیشتان هات بۆ ئێرە. ئەمە چووینە وێ دەرێ گۆتیان تازە هاتتە ماڵێ گۆتم ئێستا ماڵێ. یاخۆ بەخێرێنەوە وەڵا گۆ چوویتە ماڵێ گۆ داخ دوای گۆ. وەڵا گۆتم بچمە دوورخانەی بچینە دەرانخانەی چ پێ دەرێن گۆتم زان پانکەچی نابینەوە ها سوتان سوتان دەبێنەوە ئەترا پانکەچی ڕەشڕە پانکەک بی لە خۆمان بکڕی. خوا گەورە ئیشاڵڵا. ئەرێ وەڵا. سبەی دووشبەی ئەویشتان و عیلاج دەکەم ئیشاڵڵا. حاڵت خۆش بێ هەموومان لەو جێ ئەرێ ئیشاڵڵا ئیشاڵڵا. هەمووی جێبەجێ دەکەم ئیشاڵڵا. ئێ خاڵە کۆی. خوا خواتەمان بۆ خۆش بیرە. بی یاڕەبی سەلامەت بی. یاخوا بەخێر بی. بای با. ئێ چوومە دوی ئەو برادەرەش عەلا سەز بم باتە عەمەلاتی گۆتم زام ئیشەک ئیش و بێکارە. نا ئیشم لۆ دیتیەوە. ئەرێ وەڵڵا ئیشێکی باشم لۆ دیتیەوە. ئیجازە بە توم نەگۆت تازە بە داکتم گۆت. ئەرێ وەڵا گۆتم ئیشێکی زۆر باشم لۆ دیتیەوە بەر سێبەر و چاخانەکی گەورە و جێیەکی موحتەرەم برادەری خۆمە. ئەرێ وەڵا وەستا وەستا عوسمان زۆر زۆر باشە برا ئیکە برادەرمە. ئەتوو لە پێوی سبەینێ ئیشێ دەکەی مانای سبەینێ یەکەم ڕۆژە دەچیە سەر ئیشێ. لە سبەینێ ڕا؟ لە سبەی ڕا نا دەچیە سەر ئیشێ. وەڵڵاهی خاڵە ئەوەندە مەمنوونی تۆم ئەوەندە مەمنوونی تۆمە هەتا مردنێ قەرزاری تۆمە. دەبی ئیشاڵڵا کوڕم بزانە بەدری تو دەبی. مەمنوونی تۆمە. هەموو شتێک خۆش بی یاخۆ. زۆر مەمنوونی تۆمە. ئەی بابە. سوپاس دەکەم. یاخۆ بەدری تو دەبی ئیشاڵڵا. زۆر زۆر مەمنوونم هیچ غەمت نەبی وەڵڵاهی قەت قەت وە ناکەم شەرمەزاریش بی. ئیشاڵڵا. دوژمنت شەرمەزار دەکەم ئیشاڵڵا. ئیشاڵڵا. یەعنی دەبی وا بکەم هەر پێت بڵێ سەد ڕەحمەت لەو ئەولادەی. سەد ڕەحمەت لەو کوڕە خوشکەی یانی هیچ خەمت نەبی خاتوو دەبی هەر ڕەحمەت و ئەوەت لۆ بێ چاکەت لۆ بێ ئێ. غەمت نەبێ سالار غەمت نەبێ بەخوا خاڵت مابێ هەموومان لۆ جێبەجێ دەکا نایەڵێ پەکمان بکەوێ لە هیچ شتێک. ئەرێ وەڵاهی خاڵە ئیشاڵڵا بزانین سبەینێ گۆلە ئەو گولە چایخانەی پاش دەرچوونمان لۆ کە دەچین پانکە دەرێ لێم دەرێ کەڵ مەمنە هەیە. ئەوە خەمی من بی لێی گەڕێ خۆش وەڵاهی خاڵە نیە هەتا مردنێ من مەمنونی تومە بە قوڕان زۆر زۆر مەمنونی تومە. مەمنون پێناوی باوی بام سالار ئەمە لەناو پاش مادەم ئەنگۆم هینا ئێرە لە شاری هەموو شتەکان عەیدیمە هیچ خەمی لە هیچ مەخۆ. وەڵاهی مەمنونتم خاڵە بەقورعان ئەتو نەبوایە ئەمن هەر حەیاتم لێ دەبڕا هەر فریمم دەستەوە. خەمت نەبی ئیشاڵڵا ئارە وەڵاهی. سبەینێ بە کەیفی تو دەبی. مەمنونم مەمنون وەڵاهی نیە ئەمنیش شەربی وەعدت بدەمێ لە پێش ئەو وەستایەی قەت قەت شەرمەزارت نەکەم یەعنی هەر ڕەحمەتمان لۆ بێ خۆش بی ئیشاڵڵا. یاخوا خوا داومت دەبات. ئارە وەڵاهی زۆر زۆر مەمنونم عەمرت خاڵە. درێژ بی یاڕەبی. مەمنونی تومە. هەستە سەردار بابە هەستە بڕۆ دوکانەی بەرامبەرمان لە کاکم سالار گۆتی مریشکەکمان لۆ سەر بڕۆ خاوێنیشی بکەوە ئەوجە لۆمان بنێرە دەستە دەی بابە ئەتۆ هەستە بڕۆ تێم گایان ئەتۆ هەستە بڕۆ. خارە حەزم زۆر لە کەوایەکە بابم دەکڕم. ئا بۆت دەکڕم بای بام بە چاوان. دەڕۆ دەی خاڵە تاتۆ دەی ئێ خوشکم ئەمن مریشکێکی دەچمەوە. جوان بێنە خۆتان سەرجار ئاخر نەدەن. نابی مریشکێکی خاڵە. جوان بێنە. هەر دەبی لێرە خوشکم بی. ئەمن دەچمەوە. نا بەخوا نابی. نابی نا ئەوڕۆ نابی ئەو کە بڕۆ شتێک گەرەوە بی دەچم. میوانی ئێمەی ئەوڕۆ بەخێر بێی ئا سەر ئا چاوی نابی ئەوڕۆ خوشکی تۆ لێرەی هەلا کەیفمان هەیە کەیف. وەڵاهی خاڵە دەزانی چیە بەمن بی هەموو ڕۆژێ لێرە بی لەبەرئەوەی بەخۆت زانی پاش بابمان بەس ئەتومان هەیە تو ئاوەدانیەکی بەخوای لە بۆمە. خۆش بی خوا دەوامتان دا. ئەرێ بەخوا. خوا گەورەیە عەمرت درێژ بی کوڕم. مەمنونین وەڵاهی ماندیتمان کردین زۆر. نا نا ماندی نیە بەسەر چاو. عاقلە ئەتوو چت ناوێ؟ ئەوە داوای کەبابی کردە لە خاڵێ ئەتوو شتەکی داوا لە من کە چت لۆ بکڕم؟ کاک سارا کە سبەی دەچێ ئیشێ لە دەر دەستی خۆت ئەوم لۆ بکڕە ترێ. ترێ؟ وەی بە چاو وەی بە چاو ئەرە تو ترێ دوو کیلۆ ترێت لۆ دەکڕم بە چاوان. ئێستا توش بڕۆ بڕێک ئاومان لۆ بینە خنکانە تێنە دیارە دێ عاقلە. خاڵە زۆر عاقلە هەرچی ئیشێکی پێ دەرێ یەکسەر. یاخوا عەمریان درێژ بی یاڕەبی. ئەوەش تەبعەن تەربیەتی داکم و تەربیەتی بە ڕەحمەتی باوکم. دەستیان بەسەری دابینە تەبعەن تو لە جێی بابیانی. ئیشەڵا نامەوێ مانای بەبێ ئەوە بی مانای بەبێ دری وا نەجولێنەوە بەڕاستی ئەوانە منداڵن گچکەن. بەخوای ئەوەندە ئەوەندەی پێمان بکرێ ئەگەر چا من چ داکەم ناهێنێت ئەوەندە دریان ئەزیەت. دەستیان بەسەر دابینە ئیشاڵا ئەمنیش نایەم لە هیچ شتەکی نوقسانیتان نەبێ. ئیشاڵا ئیشاڵا مەمنونی توین. خوا گەورە ئیشاڵا. بەرێ. بەرداغە ئاوەکم لۆ بینە. بەسەر چاو. فەرموو وەستا. ئەلۆ ئاوەکەمان ئەوە سارد نییە چەند قالب قورس هات بۆ ئەوڕۆ؟ دوو قالبمان وایە. بە هەمووی دوو قالب؟ بەرێ. ئێ باشە. سالە تازە سالم زێرنگر کوڕەکەی ناردبوو داوای سێ چای کردیە لەگە هەندە ئاو لە بۆی ببا. باشە بەسەر چاو. لەو سەریش لەبیر نەکەی بڕۆ کلکە مالی بزانە سویتەکان چەند دەبینە. سەرچاو هەر ئێستا. باشە. سەرچاو. خاتوو بوزە شلەکە خۆت بینە ئاوەکەمان گەرمە. بەسەر چاو. ئەوە هاتێکە خەبرە ئەوە هات. شتی وا دیتیە. سالار وەرە بابە وەرە دۆمینەی بگۆڕە کاکە ئەو دووبێژەکەی کەشفە. ئەوە هات ئەوە هات برام یەک دەقە سەعدە چ بکەم. دەوەرە توش بابە دەی دەرێ بە حاڵی دۆمینەت نەکردیە. کاک سالار. باشە کاکە بەسەر چاو یەک دەقە ئەوە دێ. چار چاو دۆلکە ئاوەکی ساردمان لۆ بینە کاکە. بەسەر چاو یەک دەقە. ئا بەس زەبکر نەکەی پیارە ئاوەکو بەرداغە چایەکی گەرمیش لۆم بینە. سەر چاو سەر چاو. ئەرێ کوڕینە دەزانێ مە ئیسراعەتمان کردیە لەوەتی ئەو سالارە هاتتە ئێرە ئەرێ بەخوای کورە کاکە شاگردەکەی دی خۆ هەبەراکی ئەو خوای بوو خۆ دیتبوو هەتا چاکی لەمە دەینە هەنیا 32 دانی بەردەداینەوە ئەرێ بە قورعان ئێرەی کردووە قاعەی کۆنفۆی شتیان دیتیە؟ ئەوێ ڕۆژێ وەکی ئەوەی زەلامەکە لێرە دەرچوو. بەستە زمانێ ئەرێ وەڵا ئەوجە لەو دیژان بەداخەوە بە بەر چکەتیە بەس قەینا ئیشی ئەو دختۆرەش باش بووە لەوەتی ئەو خەرک دەست دانی دەشکێت. ئیش و کاری نیە تاخمی ئازر دادەنێ ئەرێ بەخوای دەنێ دەکا کە دوور پێش تۆ. ئەو کابرای لێرە دەرچوو چیان لێ کرد بە کاراتی کەتە سەری. دەتانی قاعەی تایکواندۆیە. وەڵاهی مەوزوعەکە دەمەوێ پێت بڵێم تەبەن هیچ شتێک لە شەریعەتی ئیسلامی کە قەراری دا شەریعەتی ئیسلامی ڕازی بوو حەرام نییە لە شەریعەتی ئیسلامی شتێک دانا بە حەڵالی داینایە ئەمیش ئەوە تەقریبەن چار پێنج مانگە دەبینم ئەنگۆ ئەو هاتە هاتەوە مێردت عەمرەی خۆی کردێ و چار پێنج مانگە و ئەوها مایەوە بەڕاستی بەعزە شت هەیە دەمەوێ پێت بڵێم کوڕێکی برادەری خۆمە مامۆستا عەلی زۆر زۆر ئینسانی باشە داوای توی کردیە ئەرێ وەڵڵاهی داوای توی کردیە کە ئەتوی بدەمێ ئەوجا ئەمیش وای باشدان خۆ من هەتا هەتایە لۆنگۆ نامێنم خۆ ئەو کوڕە تا هەتایە لە کن تو نابی سالار ئەو سبەینە ژێر عینی لە خۆی دەڕوا دەستا ڕێی خۆی بەڵام ئەمیش هەتا هەتایە لۆنگۆ نامێنم وا باشە بدەمە ئەو برادەری خۆم کوڕەکی باش مامۆستا عەلی گێلەیە. کورم کاکە کوشتی وا بکە پاشە بابی منداڵان گەلک باش بوو کاکە دڵێ و منداڵانی بە هەموو شێوە ڕادەگر هەرچیان بیستبایە لۆیانی دەکرد کاکە بەخوا دڵم بەبای نادا زڕباب گەلک خراپە. خوشکم ئەمن لۆتومە ئەوە سبەینێ ئەمن مردم ئەوە سبەینێ من لار بوومەوە ئەدی کێ دەست بەسەر ئەو مندارە گچکانە دابێنی ئەدی کویان بەخێو دەکەی وەڵڵاهی ئەمن وای باش زانم قسەی من نەشکێنی ئەو کوڕە زۆر زۆر باشە مامۆستا عەلی دەمەوی شوو بەوی بکە ئەو برادەری خۆمە چاتری دەناسم. کاکە کەریم بۆ خۆت چۆنی بە باشە زانی با وابێ. کوڕم سالار. بەرێ وەستا. وەرە دەچێ بازاڕی. بەرێ. فەردە شەکرەک و پێست خۆدی چای جیهانم لۆ دەکڕی باشە؟ بەسەر چاو. ئەوە پارەشم دانایە. دە هەزاریش لە سعری خۆی زیاترە. لەبەرئەوەی بە خۆت دەزانی ئەوڕۆ بازاڕە هە دەقە و سەعات سعرەکە نەکو گرانیان کردبی. باشە ئەگە گرانیش نەبوو هەر وەکی خۆی بووە دە هەزارەکە لۆ خۆت بە کراسێکی بدە باشە؟ باشە بەسەر چاو. دەبڕۆ زوو وەرەوە. باشە وەستا بەسەر چاو. بەس هەتا دەچم و دێمەوە ئاگایەکم لەو چایە هەبی لەبەرئەوەی لەسەر ئاگرە نەخۆ بشتێ. چایەکە لەسەر ئاگریە باشە خەمت نەبی. چی شتکەت نییە؟ نا وەڵا هەر ئەوە بوو بەس زوو بێیەوە. ئێ باشە بەسەر چاو. دەبڕۆ بەخێرچی کوڕم. یاخوا بەخێربێی مامۆستا عەلی. سوپاست دەکەم کاک بەخێربێن یاخوا. خۆش بێ بەخێربێی کاکە. ئەوەش خوشکمە. بەخێربێن یاخوا. بەخێربێ یاخوا. خۆش مامۆستا عەلیە. بەخێربێ یاخوا. بەخێربێی سوپاست سەرچاو. دەکەم ماڵ داوە یاخوا. باشی کاکە. ماڵ مناڵ چۆنە؟ خۆش بێ یاخوا باشە. سەلام. بەخێربێ یاخوا سەرچاو. سەلام. بەخێربێ یاخوا. ئاوتان. مامۆستا عەلی وەکی پێم گوتی ئەوە خوشکم بوو. بەڵێ. یاخوا بەخێرێی. فەرموو. دەوەرە خوشکم دەوەرە دانیشە. کاکە وا دێم با چایەکتان لۆ نەبنێم. ئەوە ستەکەی دەوەرە وەختی چایە. باشە کاکە باش. دەوەرە دانیشە دەی. باشە. کاکە ئەوە خەریکی چا لێنان بووم لۆ نەتێش چایەکەتان لۆ لێ بنێم؟ وەختی چای نییە خوشکم ئەوەی پێم گوتی. مامۆستا عەلی کوڕێکی باشە و ئینسانێکی باشە و برادەری خۆمە ئەمن دەیناسم. بەری چیە میوانمان هەیە؟ کێیە لەگەڵ خاڵە ماتیە؟ ها؟ بەڵام بەبێ بۆن دەرچوون دەسێتێ بەڵام بەبێ بۆن دەرچوون دەسێتێ. لەبەرێکی وازوو.